Gerçekten ben Şefik Gazi Barazakan. Hoşçakalın da haftayı çoğayra bana. Bir tane gama bu şerh kediğin du çapteri. Tırka çapteri piyancu şaşa. La çapteri piyanca Gringtin şiştiyan eğer hala nabın teybili piyancı point hashta. Teybili piyancı point hash. İşi ema aka bacuaniu. Ve kata akrawa la talaba bu an kursa. Kursi research project o ana. هر وحد چون اتی نو سینو که لی پینس پوین نویا و ابسترکتو تایتلوا شتن بینیم که دویا من تام پیانو که اتا پینس پوین هشتو پینس پوین نو و گرینجی که تایبتی خویان هیا که حزن نیه دوائی سیر یکن پینس پوین حتما نو اتوائیم با دو کولوم داینام اتوائیم بکیم با کولومیش دوائی هر دوشی دراسا اکن اما تایبتا با چابتری پینس بوی پتالم بوی بزن یمانی که با جوان کارین که اگر ایشت پیو اگر ویسته نامه یک پنج پوینت یک واسی چی اکا واسی او لیتر اکا اما بس من کرد من که پیجی چی که اولین که پیس من با چی ابد که پیس من با نوسینی لاتکس یک ابی پیس من با درست کنی فولدر اکا همیشه من باتم درست اکم و یکی چوارم بانمونه هر وحا پیس من با کردنوی تکس میکر اکا به تکس میکر اپکینه دعایی لهمه شیوه همیشه اما تنپیل اما چون که همه زور گرنگا در پاره که تازه من کرده تو کویک ویزار دگه کن الیره اشتان دانی که منه اصلا من لیره امرو باسی چی خورم باسی لیتره خورم بای خوم اوتوماتیک لیتر حال کشیرم جناب الحره تو این دوائی بیگواری و لیتر ها ایره بو با لیتر لباتی ارتیکل اما لیتر با چیه؟ لیتر باتن نامه با نامه بیرین نه چیه سیف کن از دقیق ایشه گه کن چورسه دسکتاب اشتی که اتی بانو نه ایرم با لکچری چوار پیاز بطلی خوب پست دسکتاپ بکرا تو دو فولدر اخذ نیکا مثلا ما هم مشتاق امر حاضر اتوانی رن کین شکان من پین چاورین تن هشت تی اب نسیم پس پست یک چورکا باز باسی نسی می نامه یکا رایتینگ لتر یا لتر رایتینگ کلری ابینیم انا کاتیبونی پرسیه شاسات از البرنیان اگدارم کنو بسر چاور تانیم لرا ابینیم ک کومل شته مقاوماتی لترا هستی دکمن کلاس دیتر بونسا کومان داشته مقاوماتی دیتره و کوچی و کو سندر چه اینیری ببین سر ایره سندر چه اینیری ادرس ایره ادرس اکت درکه بروارکت دیتا که خوی دیره بانو با دانی سیگنیچر بانو تو اتوید نای خوتی دیاب نوسی لیره نای چه لیره خلی فلانه کسا ها او کسا نردویتی سندرس نیم ایره سیگنیچری پیولین اما انا هموی اینجا بگین لیتر واتا ایره بگین لیتر و اند لیتر که بگین لیتر من هی که لیت دست پیکا واتا تو تیل لکشوان نامه که دست پیکا لکشوان نامه که کتایی پی بینی چون که لوچه تو لنو کتیبه که لیتر یک دانی بولم نباسی کتیبه که دانا باسی و نامه نا که کتو نردو بله برو هر جاره تو زر شرحی نامه که تکی بولم نامه گو تلوی گنرم درباری کیوزده که علا اما اما نامه منه بو تو آو حالی که جای اکبر اما تنها اکبیم تیم بود جمالی ایشا نیست اما کوپی پیست کنم جناب اگر حضرت کرد دست رابی کوپی پیستی ما کامل بود اما کوپی پیست کنم باید زنی که کشش لناو اگر حبو پیاد بله مگر نجبو بدون با آسانی در اچه سیری که نامه یک درچو و رقی یکی جوان با متوزب چو که اینو مصد مصد که نای نوسری نامه که دیالکاتو تخواره و کمک سیری که لیره سندر هیا بروار هیا گدی قد بی حل نوسی نامه اچه انجا ما زود جاره حالین نا هاو پیچ نسخه یک با فلانه کس نسخه واسه که ام سی سی ای این سی کنسولوش دانه اما انا همی کلیره هن ام کودانه همی امد بو انوسن باشا سی سی واتا نوینه یک بو احان لان کتاب رسمی هم سی وینه یک بو هاو پیچ وینه یک بو فلان بو کسی ناو برا بو فلانه دایره هر وحا ای این سی معنی هم انا کسی ناو ایشی دایره و ازباراتی دایره و امانه بو اوکراوه هچی و ببینی لیداره ازانی امانه ایشی هنچی بلام اما تنها با جناب بوی بزنی گریس نامه بنری پیز نه که ساعت ام خیت اولا او خیت اولا او چی ترتیب کلا بود اند تو گفت ام نامه لهی نه بنویسی لور ده بنویسی اما چی خودش تکان چاک ام یارم همیش تکان چاک رو تو خود تنها دست کی بنویسی مثلا من الیرا نامه کم الیرا اوپن دیر الی کانتنت اوف دی لتر الان برازان فر خواز کنم الیرا دست بیا کم بودم دست اکم بنوسی این چند دیگه کم هیا کلمات من هر چی کت هیا دست اکم بنوسی هیچ کشم نیا دی قد با
کەڕنی یەکەم سیرەکەم نامەکەم چەند جوان نووسرا ئەڵی ئیمێڵە ڕۆژ و بەرو ئاروشتی هەمووتیان نووسرا لێرە جوان هاتوو بێست ڕیگارس چۆتە ئێرەوە سێندەر نەیم بۆ نانووسم لە لێرە کۆپی یەکەم سێندەر نەیم کۆتە سێندەر نەی ئەلێرە نووسم دیان زیاتر بەمە کات ناکۆژم چونکە ئیشەکە هەر ئەوە نەئەهێنێ ئاسانە ئیشمان پێی ناوێ بەس بۆی فێر بێگە شتێکت ویست بەم شێوەیە هەنووسرێ لێتەر حازرە و ئەتوانی لەناو مەنهاجەکە تابی دۆزیتەوە یەکسەر ناوەکە بگیری این لەسەر بابەتێکی تر هەر عینەشت ناردنی ئیمێڵە بەڵام لێرە ئێچ فیلد بەکار هاتووە خۆ دەزانی ئێچ سپەیس و فیلدمان باس کردمان ئەو ئیچ فیلدە ئیشی چی ئیشی ئەوەیە کە ئەوسەر هۆریزۆنتەڵەکە بۆ فول ئەکات یان لێرە ئیشی چێ لێرە وەرەقەکە جوانتر ئەگەر دیقەت بێی کۆنترۆڵ کراوە وەکو نامەیەکی ئینتەرنێتی نێرە فرۆم فلانە کەس ناوەکە دەنووسی تو فلانە کەس لە منەوە بۆ فلانە کەس لە منەوە بۆ تەلەوەکانم ئەوەنی ئەوەنە ناردوومە بابەت ئەڵەم خائیب مەبن بۆ نمونە دیر ریسپێکتد سێر بەڕێزە ئەمامەیە پێت بۆم کەواکە ئەو شتانە هەمووی ئەنووسێم دیقەت ئەمە هەمووی خۆی بۆی داناوی اینجا تۆ ئەتێ ریسپێکتد سێر دوای پاراگرافێک دانی لێرە دەستکەوە پاراگرافێک ئەو شانی کاتەیە بڵێ بە دوو پاراگراف سێ پاراگراف دا بێتێ هەمووی بەجوانی بۆ کردی جا تانکیو سێندەر نەی هەموو شتەکانی بۆ دانای ئەمەش دوای بە کۆپی پەیست سێبەری تو خۆت چی لێ بکەیت خۆت چی پێڵێن بەجوانی ئیشەکان بکەیت و خۆت بۆ بکە من ئێستا مە کۆپی پەیستەکەم ئێرەر ماتە کێ زانێ بۆچی ئەسا کۆپی پەیستەکەم لێرە چاوەڕێکم ئێرەرێکم باتێ نەی یانە بۆ چونکە پاکێجم هەیە پاکێجەکەم هەیە ئەگەر جەنابەت کۆپی پێیستکەین یەکسەر پاکێجەکە ئێرەر تاتێ بۆ چکە پاکێجی سپەیسی پێویستە لە پاکێجەکانی چا بۆم ناردی نوسیبی پێنج پۆین سێ پێویستی بە سێت سپەیسە کە ئەوەی دەرسی پێشوها ئەو سپەیسانی کە دروستەکە لەوەی نیگەڕەکانە هەمووی بە سێت سپەیسەوە دروستەکە لە شوێنێکە کێشەی بۆ دروستکردی ئەمە داوڵەتەکەی بۆ ئۆنلاین باشە بەڕێزی من ئەمە بابەتی تر بوویتم لە تاوێ کێشەمان اینجا اینە سەر باز باسی ئارتیکڵ ئارتیکڵ بریتیە لە نووسراوێکی زانستی بۆ نە من و مامەسا بەختیار بەحسێکەکەیم پێکەوە ئەم ئارتیکڵە کۆمەڵێک مقەوماتی خۆی هەیە کۆمەڵێک پێکهاتەی خۆی هەیە یەکەم عێراکی بە ئارتیکڵ دووەمی نیت تایتڵی پێویستە ئۆثەری پێویستە چەند نەفەرێکی جاری وایە جاری وایە بە تەنیا ئێستا لێرە یەک نەفەرە دوای فێرتەکەم کە چۆن لە پێنج پۆین هەشت و نۆیە یاندەیە چۆن ئەمانە بۆ نوێ و بەحسەکە ئەنووسن دوو تەلەوە سێ تەلەوە چۆن جێ یەکتی ئەکەنەوە چۆن بە جوانی ڕێکێکی مایک تایتڵ خۆ دەزانیت من تایتڵ تایتڵەکە دروست ئەکا ئەو تایتڵی بیگر و ئێند و ناو شتانە هەمووی دروست ئەکا اینجا دین چیەکەی پێویستت بە کورتکراوەیەکە ئێوە ئینترۆدەکشنتان هەیە ئینترۆدەکشن بۆ ریپۆرت هەبێ ئەبستراکت بۆ چیە بێت بۆ نمونە بۆ ئێوەش ئەبستراکتان هەیە بۆ ڕیپۆرتەکانتان یان لە بەحسەکانتانە لاپەڕێکماندانا بەنای ئەبستراکتەوە پێویست ئەبستراکت یا بە جوانی بەو ڕەنگ و تۆخە و جوانە بەو سێبستراکت ئەوێ بیگین ئەبستراکت و ئێند ئەبستراکت بی اینجا دی سێکشنەکان خۆش شارەزای سەبسێکشنەکان ئەمانە شارەزەی ئاڕی کە من لەسەر کۆپی پەیستەکەم شتێکی تیانە باسم نەکردوێ وەختی خۆی بۆ لێ کەم ناپەڕێ واتە لێرە هیچ شتێک نەگۆڕا بەس ئەوەی پێت ئەڵێ شکڵەکەی چۆن دەرەچێ پێت ئەڵێ شکڵەکەی چۆن دەرەچێ بازانی شکڵەکەی چۆن دەرەچێ ئادێمە لێرە هەمووی پەیستەکەم ڕنیەکەم دیقەتێم شکڵێکی جوان لێرە دەرچوو ئێستا لێرە بۆ نەمنووسم ئەبستراکەکە کۆمەڵی نووسینی خۆمم هەیە ئەمە دووبارە کەرە و چەند جارێک بۆ نمونە تێیکە ئەبستراکی هەموو جوان هێناوەتە ئێرە و هیچ کێشی سێکشنەکە هاینشت ئۆتر نەیموانە خۆت چاکێکەی بانە فێر بووی بۆی وتوان ئەمان تەنها پێت ئەڵێ شکڵەکەی چۆن دەرەچێ این لەسەر بابەتێکی تر لیست ئۆف ئۆثەر باش ئەگەر هاتوو ئێمە ئەو ئۆثەرە دوو نەفەر بووین یەکدانە نەبووین بۆیە کەدەین گروپی بۆ بکەینەوە ها گروپی بۆ بکەینەوە خۆی ئۆثەر کە ئینووسین عادەتەن ئەگەر دیقەت بێ لێرەیە لە ئەسڵەکە یەکسەر کامانوسی ئۆثەرەکە لێرە دامانە خستەوە بەس ئێستا ئەڵێ پێویستە بە چیە پێویستە بۆی ئەمە گەورە بکەی سپەیسی بەیتیە کۆنە دەبڵ ئینتەر کێ بنووسی ئەمان گریمان گریمان ساکارە ئەمەیان گریمان زەنیلێ سیکە زاین چیمان ئاتێ دیقەت بە دوەنەکی ئاوا لێکرد بەڵام کێڵە من بەوە ڕازیم کێناڵم بە نەوعێکی تر ئەمەوێ جواب پێت ئەڵێ نەوعەکان ئاوا دەرەچن ئەگە حەز دەکرد ئەڵێ ئاوا بۆڵ دیکە و سپەیسیان بەرێکە حەز دەکرد ئاوا جوان دەرچێ زاین ئەمە دانی ئەلێرە چیمان بۆکە دیقەت بە
ئەمە لابم یەکسە پێستی کەزانام چیم هەیەاتێ هەمانەوە بەحسەی پێشوو سێکە چەند بە جوانی ئەوەی بڵ کردو و داناوبوومانەوانە وەلو ئەوستاڵی کە من دامناوە بە راپۆرتەکانتان فەرقی هەیە دوای فێرتانەکەم کە چۆن کرێکەکە وە ئەفینیشن بەستی چێ لێرە فشن هاتەمەناڵە سلەیمانی بێستی و سلەیمانی بۆ نامەیان بێستی و تورکی For example, I'm not an address query, but I'm a man Kurdistan. Okay? I'm a man Turkey. See, okay, I finished. I'm going to see a schöne Sterne. See, okay. هەمووی ئیشەکان دەرەکە بە مەزبووت یاڵ یەکەم کەسەوەی دوم کەس ئەوەی فێست ئۆثەرەکە وتمان ناوێنی ئەکەین بەچی گریمانە مەساکارە ئەمەیان ناوێت چیە گریمان ئەمەیان فان ناویزن سیرەکین بەم شێوێ دەرەچێ ئەمە ناوێکی ترە بەس چی کرد ئەمە ئەبستراکت وشتەکان نەگۆڕان هیچی گۆڕە بەس ئۆثەرەکان گۆڕان نووسەرەکانمان گۆڕی ئەمە لەم پەیجە لە تەیبڵی 5.6 پێت ئەڵێ ئەتوانی یاری بە شتەکەم کە یان ئەمە کە ئەمە دوای پێتانەوەن تەیبڵارە واتە دروستکردنی بە تەیبڵ ئەگەر سێ نەفەر دەبوو حەزت کرد ئاوا لە تەنیژیەک و ئاوا بە جوانی پیانوسی ئەڵێ وەرە ئەمە کۆی پێستکە و بۆم کە ڕێک دەرەچێ مەبەستی ئەوانێ بەڵام ئەمە بەمانە ڕازی نابین چکە جارەکەم دوو هۆکارمان یەکەم تەیبڵەر نەخوێنەوە دوامینی ئێمە بە نەوعێکی تر دایەنین کە پێت ئەڵێم زۆر ئاسانترە ئەویش لە کامیانە بە پێی ئەم ئاندە ئەیکین کە لە چی پێی ئەڵێن لە the pinch point گەر ئەندەکە بەکارێنە بازێم ئەندە ئیشی چیە چێکێسای پێشوو کە نووسیمە ئەوەی پێشوو کە نووسیمان ئاوامان لێ کردو تەنها بە فیلی شوشتەکان لابم هەر بۆ جوانی ئۆفەرەکەیە فیل نەچێ هەبێ هەر دولای هەبێ نووسم گۆران خەتەکە نووسم ئەند چه کار سی که زای همینش من چی من بوکا یه قد و عین نشده و آن جان جان درستی که کارتی من خورا از این جامعه سلیمانی چی چی همه بحثی که من حدا چوار کارتا من دیره با اند جیان کما باشا اند بون من اکو یه قد و هر اندیک نفره که بو خاطر تنیشتی و جعاتا چون ناو نسیم بون من ناو دیلان فرید احمد نسیم دیلان F بۆجێش زۆر نەگرێ ئەحمەد چونکە ئینگلیزیش ئەماڵی کتابی ئەکادیمیش زیاتر ئاتیما دەکاتە سەر ناوی یەکەم و سێم فێست نەیم ئەن لاست نەیم ئەوە بۆی ئاوای نووسم بۆی لەگەڵ بەحسەکان هیشتا شتێکی ئاوا دی تێ بگی ئەوە کورت کراوە فێست نەیم ئەن فێرد نەیم ئەن سەکەن نەیم یامی دڵ نەیم تەنها قوتەی لێ باشە بەڕێزم ئەو بەهەمان شێبوونەوەی کە ئاوان لە خۆمان و شتێکە نووسین ئاکۆ خۆمان نەشتە نووسین سێرەکەین بە جوانی ئەمیشەمان بۆکە ئەمە داواکراوە خۆی ئەگەر دیقەت بن ئەگەر دوو دانەبێ ئەگەر دوو دانەبێ ئەمە لابەرم ئاکۆ لابم سێکە سێ سپەیسەکان چی لێت خۆی چاکچێکە بووی ئەڵێم لا تێکس مهمە باز وە لەوەردا بیکەی بە فلیم ئەبێ یەک ساعەت باز خەریکی چاکردنەوەی سپەیس و تاب بی ئەم خۆی ئیشەکە ئەڵێ ئەمە جوانترین ستایڵە دەست پێم کە وەرە خوارە دەست پێم کە ئەبسترایک بنووسن ئەبسترایک کورتکراوی بەحسەکە دەینووسین سێکشنەکانی ژانن کە دەست پێم باشە بەڕێزم تا ئێرە ئەمە باسکردنی باسی چۆن نامەیە گەنێری چۆن ئارتیکلێک ئەنووسی ئارتیکلەکە کە ئەنووسی چۆن چۆنی کۆنتڕۆڵی نەفەرەکانەکەی یەک نوختە زیاکەم بۆ ئێرە ئەویش چییە بۆ نەگەر کۆمەڵ نووسینە هەبوو نووسینەکانە زۆر زۆر بوو لە بەحسەکەیە بگورن نوسینە زۆر زۆر بوو لە بەحسەکەیە خەنەم سێکشتایەك دنیا نوسینم هەیە ئێستا کلیکەکەم دیقەتە چۆن دەرەچێ بە مەزبووتی لە یەک پەڕەیادەر چووە یەک کۆڵەمە بەڵام کە ئەم کۆدەم زیا کرد ئەها دیقەت بە ئێستا لێرە بۆ بە دوو کۆڵم کەم ئۆکەی ئێستا ئێمە خزمەتت دەوێنەخان کە ئەم کۆڵەمەت زیا کرد
هم کۆڵۆمەت زیاد کرد تا لێرەیە. سەیریکە نووسینەکەم بوو بە چاند بوو بە دوو کۆڵۆم. ها ڕۆژە باسم کردم جارە دەرناچێ هەتا نەگەمە جێ خۆی چکەون لە ئارتیکڵێک بوو شەکانە بە جوانی بۆ بکەم. ئێستا دیقەت بە ئەمە سێکشنیە گەمە سەب سێکشنەکەی هاتۆتە ئێرەوە. حەزەکەی تۆ ئەمانە 50 جار کۆپی پەیست کە لە سەب سێکشنەکە بۆ نمونە زانە چی لێت ئەم بۆ جوانی دیقەت بە ئەچێتە پەڕەی دووەمەوە کەواتە بەم شێوەیە گەر سەوکو جەری دەبینووسی بەو جۆرە بتوانین بین ناو بابەتەکە باشە بەڕێزم. اینجا بەڕێزان بچینە سەر بابەتێکی تر هەر لەم چاپتەرەیە چیمان مابوو نووسینی ئارتیکل و ئەوانەمان باس کرد بە دوو دیاڕی ئینە سەر چاپتەری تازە چاپتەری شەش. چاپتەری شەش یەکێکە لە چاپتەرە وردە باشەکان. باش یعنی ئەوەی کە لە بەحسە بەکار دێ زۆر. ئێستا چاپتەری پێنج یەک جار بەکارین بەڵام چاپتەری شەش هەموو کاتێ بەکارین بۆ یادەم باشەکە. ئەوشیش بەکارهێنانی لیستە لیست لیست ئەن تابین تاب زۆر بەکار ناهێنی بەڵام هەر من بۆیە نووسم بەڵام ئەمە تۆ بەحسەکە ئەکەی لای مامۆستای ماتماتیکەڵ ئەنەڵای زۆر چشتێکی پێویست بێ لێمەسای تۆپۆلۆجی بەناو هەشتێ پێویست بێ لەوچ لە نیومەریکاڵ زیادە تەیبڵێ پێویست بێ بەڵام من هەموو شتەکانە پێڵم خۆ ناڵەوەم تە لەوێ بەحسەکەی پێکۆڵاسێکی لیستی چێکەڵانی کە ئامادەکە سازیەکی بۆ ئەوەی بەکاریان بێنی پێویستت بە چییە؟ پێویستە بە پاکێجی ئینیومیرەیتە ئینیومیرەیت واتە ڕەقەمدانە. باش کەدی ئەگەر شتێکی ئاوات هەبوو تۆ ئینیومیرەیتکی دیقەت بە ئێستا چە سەر چاپتەری تازە ئەم دوو کۆڵۆماکەم بە یەک کۆڵۆ پێویستە بە یەک کۆڵۆم منووسەوەم کۆڵۆم هەر ئامە دیلیت کە مواسەفاتە خۆی بێتەوە بە یەک کۆڵۆم شەوەڕێزم ئەوە بۆ بە یەک کۆڵۆم. ئێستا من ئەمەی لە ئەخیری ئامدانە سێکشنی ئەخیرە سەکەند سێکشنە چی بکەم ئەلێراچم سەکەند سێکشن هەڵەبژێنم ناچم دانە دانە بێمە خوارۆ لێرە خەرخەرخەر وەکو وە ئاوەلێرە تۆ ئەمێ ئەلێرا دەستکەم بە ژمارە دانە چەند خاڵێکم یاڵم بیگن ئینیومیرەیت ئەگەر نەتزانی لە لێکچەرەکەتا هەیە نەتزانی ئەلێرا وت پێم وتی وتم هەموو ئینڤایرۆمێنتەکانت هەیە ئەها ئینیومیرەیت وێ هەرچێک توێ زۆر لە شتەکان لێرا دەست دەکەوێت ئەگە بۆیان بگەڕی. ئێستا باز باسی لیستە کەواتە لیست ئەمانی تیە ئینیومیرەیتی تیە ئایتمایزی تیە بیگن لیستی تیە ئایتمی تیە ئەوە پشتانە لێرا هەن. باش ئەنووسم چی ئایتم واتە دانەی یەکەم دانەی یەکەم ئەنووسم چی نووسم بۆ نۆ تۆپۆلۆجی وەختان لە چ دەرسێ بوو بۆ نمونە هەستان لە دەرسی ماتماتیکال ئەنەلایز ئازارم ماتماتیکال ئەنەلایسس ئەمە بە یەکە خاڵی دوو نووسم ئایتمی دووەم ئەنووسم بۆ نۆ نیومەریکال ئەنەلایز بەو شێوەیە چەند خاڵێکم هەیە خاڵی سێم نووسم ئایتم ئەنووسم ئێستا تست ئەو شێوەیە ئەوەی هەتا ڕەنی کاسێکە یەک دوو سێ زۆر بە جوانی خەتەکەت بێنێتە ئێرە شتێکت غەڵەت کردووە لە شتێکا کێشت هەیە ببورن دوای ئەوە ئەتوانی چی بکەی ئەتوانیت جیان بگۆڕی ئێستا لەوەردا تۆ زێز عازە بۆ نم نەوە مەساکەت ئەڵێ ئەمە چی ئەمە کێ ئەمە دووەم دانی ئەمە با وای یەکەم باە جا چیەوە قەت یەکەم یەخەم یەکەم زانە هیچ مشکلەمان هەیە هیچ مشکلێکمان نییە جوان جوان ستاتستیکەکەی خستەوە یەکەم هیچی نەگۆڕیە تەنها ڕەقەمە گۆڕی حەزەکەی ئەم مەجموعەیە مەساکەت ئەڵێ وەڵای کەوە غەڵەت شتە نووسیوە ئەمە ئەبوایە لە بیدایەتی سێکشنی یەکەم با اینجا ئەوە سێکشنی یەکەم ئەوە بیدایەتەکەی ئەوە کلیکم کرد ئەوە پێستم کرد گۆڕانکاری زۆر ئاسانە زۆر زۆر ئاسان شتیە بەدەستەوە نێر ئەمە ئینیومیرەیت کە ئەمە دزانی ئیتر هەموو شتێک تۆی زانی هەموو ڕەقەمێک ئەزانی چۆن ئەتوانی ئەمانە شکەی سێری ئەمانە چین ئەمە لیستە لە ناو لیستە گریمان گریمان ئەلێرەیە مامەساکەتەدا وەڵاهی ئەزێن نەبێ نیومەریکەڵ ئەنەلایز بکە بە دوو بەشۆ بیکەم بە دوو بەشۆ بەڵەکاتەوە بیگن ئینیومیرەیتێکی تر چی چیمان هەیە بەشەکان هەڵەیە تیۆری باشە لەگەڵ چی ترە لەگەڵ ماتلاوە ئەوەی ماتلا ئێستا ڕەنگە
فرم بو به ثیوری مطلب اینجا الان مطلب اگر از این نویم که به دو باشه که حتی جاری کیتر یا حضر کنجا از بستر ها الان ثیوری کش که به دو باشه نگه باشه بگن انیوری حالا ایوش چی چی معنی ما مثلا کنم کنم به دو باشه حالا بی که به با نمونه سپلاین لگل اپروکزیمیشن یا ما بلیم backward. چهار دانی تر دانی سر چه؟ فوروردی جلو لب دانی. چی تری جلو سنترالیش؟ من تو جلو بیرون دو. سه دیگه. نه؟ یعنی شتکان بعد استی خورده. ای اگر حذف کرد اما ای بی نبی تنها خط و جمعه بی او نبی تری که وقتا اگر ویست رقمی دانه خود اوتوماتیک جو اناسی ای اکل چو بی اکل چو اما او ایش لور دانه که بنازنه من چه بابا اکل لور ده اما ساکت الان او فورورده با او فورورده بخره بخواه یکم دانه بون بسر چو یکم دانه چو ما بسرگم الان یکم دانه هر او بیزه خود سر چو او کرد کم چو بیکر سری سر وی ایدو او کرد مشکلی که با دروز نکه یک سر گوگل ایشه که با که بیو هیستا از نک تکچه سی چند جوان خطکن ریک مطلب دستی فیور یکه یا نیماریکال و ماتماتیک و سرسی دستی یکه بری من خم پرسیاره کرد بنوسه چون که شش دقیقه تر اینکم شش دقیقه تر چی پیالان شتکه من اوسته زومه که اوسته باید که اونجا اگر ویستش چی شغل دست کرده احمانه کپی پیس که دست کرده احمانه همه به انیومریت کرده هر همه پرسی حرکت بنو سا ممنون نبن بایی بیر نسیه تو باش لحر چو یکا ویست لیبل که لیبل اکره لیبل بی تانه با چی بو بایی بانگی که اینو دایی رفرنسی که اینو اها لحر شو نکا ویست رفرنسی که تو لحر چو یکا ویست بانگی که رو کشو نکا اما اکو بکرهنانی enumerate بلان چه enumerate یک؟ enumerate یک که اوتوماتیک بیه enumerate یک که اوتوماتیک بیه و تا خوی بله بله ویسا بسه کن ویسا جای پرسیاره کتیم که پلا نکی لیمیتینگ دو ما بسی آقا کن باش ای اگر ویسید ام آیتم ها که امان نسی بنا ام آیتمی مطلبه که اینوسی ایتم های راشته که هینه بود که دیقل بایی اما شبوه هینه بس من که تمند او براکیتانه یعنی چی بود یعنی اپشنال یعنی تو بانه نوسی عملی بانه الاتی به نوسی ایتم بانه نوسی پراکتیس که اول نوسی دیقت با بات نوسی پراکتیس مطلب لعیو بیا که بود بچی دینما بود پراکتیس اتوانم او بیل او نجلا برم او ایا بیکن با چی؟ تیوری قد رب نوسم تیوری مرز نوسم لیکچر بونه بونه تیو مرانی کم دیقت با آوا ما نامیان رقمی بمی همانا کم با فیوری قواتا مش بدلی خو ما بوانسته بس دیقت با چی بیا که ایشی چیه رگا خاط تنیج یکو با جوانی دیو آده چی ایسا پرسیار بمیش که دلی با اما رقم نبیا با یکو دو نبیا با هی ماب سیمبول بیا ها سیمبول جوانا کن اوانا لا فیتوی دوی اما ایشالله باسا کم تکا تکا میتینگ یکم هم برای کتایی چه ایوستینم تو ای چهار دقیقه پینز دقیقه تر ور ناصر خواد اکده تانه کما اتوانن بردوامی بین به درس کما چاره خواد تانه کما داشت خیابات ورگری